کڕین و فرۆشتن و بازاڕسازی زۆر گرنگ. ئەفەرمێ ولم ينقصوا المكيال والميزان إلا أخذوا بالسنين وشدة المؤنة وجور السلطان. کاتێ باسی ترازوو بازی ئەکەین یەکسەر ترازوو نەیەتە پێش چاو. تۆ سیارە ئەفرۆشی و ئەکڕی، ئەوەی خەڵک بێڕێزەکەیت و ئەوەی خۆت ئەبێتە ئاسمان، هەر شتێک مامەڵەیەک ئەکەی ئەوە ترازوو بازی پێ ئەوترێ. مطفف تەنها ئەوە نییە ترازووەکەی بە سووکی شتەکان تۆ تەماتە فرۆشیەتە پێش چاوت و تەماتەکە بە سووکی بکێشێت، تەنها ئەمە نییە، هەموو سوچەکانی ژیان ئەگرێتەوە. خۆشەویست خاڵی دووەم ئەفەرمێ هەر قەومێک لە کڕین و فرۆشتنا ساغ نەبوون، ساغ ئەهاتن شتی خەڵکیان بێڕێزە کرد و شتی خۆیان ئەبردە ئاسمان، یان شتێکیان ئەفرۆشت کە نرخەکەی خۆی ئەو نرخە نەبوو گرانتر ئەیان فرۆشت، بەهاداریان ئەکرد. ئیلا خوا جل جلاله سێ مصیبەت بەسەریان ئەبارێنێ. برسێتی ڕوویان تێ ئەکا، یەک. دوو، ژیانیان پێ ناچێ بەڕێوە. شدة المؤنە یعنی هەموو شتێ متوفرە بەڵام ئەوەندە قورسە لەسەر شانی تۆ پێو ناچێ بەڕێوە. نە فریای ئەوە ئەکەوی پارەی کرێی کارەبا بەی، کرێ ئاو بەی، کورە کرێ خوێندن بدەی، وات لێ وردە وردە لەناو موئەنە دەرناچی. ساڵ بە ساڵ گرانی نە نەرم نەرم وای لێ تۆ دەرەقەت نایی. بۆیە پیاوی ئەمڕۆ لە هەموو کاتێ ناڕەحەتترە، هەرچی هەوڵەیە بۆ ماڵ و مناڵی خۆی مانووەکە فریا ناکەوێت، شدة المؤنە. ئینجا لەگەڵ ئەمەشا جەور سوڵتان، زوڵمی سوڵتانەکان ئیتر دەست پێ ئەکا بە سەرتانە ئەگەر هاتوو ساغ نەبوون لە بازاڕ. کەسی موسڵمان لە مزگەوتا ساغە، لە بازاڕا ساغە. لە مزگەوتا خیانەت لە نوێژەکەی ناکا، لە ناو نوێژا بێ و دڵی لە دەرەوە بێ، لە ناو بازاڕیشا خیانەت لە کڕین و فرۆشتنی ناکا. واجبی سەرشانی ئێمە دوو شتە، ئێمە ئەهلی قورئان و ئەهلی عیمرانین، لە خزمەت قورئانە ئەبین بۆ پەروەردە، لەسەر زەویە واجبە لەسەرمان سەر زەوی ئاوەدان کەینەوە عیمرانی کەین.